باسی کاریگەری ڕۆشنبیری ئەکەین لەسەر بیرکردنەوە لە لای ژنان و پیاوان. هەمیشە ئەڵێین ئێمە بە پێی جیاوازیەکان مرۆڤەکان جیاوازی بیرکردنەوەکانیان هەیە لە تاکێکەوە بۆ تاکێکی تر بۆ ئەوەی کە بزانن بە چ شێوازێ بیرەکەنەوە، بە چ شێوازێ مامەڵە ئەکەن، بە چ شێوازێ هەڵسوکەوت ئەکەن. ئەمەش ئەکەوێتە ژێر کاریگەری ئەوەی کە لە سەرچاوەکەوە بە چ بنەمایەک تۆ بەخێو کراویت و پەروەردە کراویت و تۆیان خستۆتە ناو ئەم دنیا و ناو ئەم کۆمەڵگایەوە. بێگومان ئەمەش لە ژێر دەستی خێزان و قۆناغی خوێندن و بە پێی ئەو پلانەی کە تۆ تێپەڕی ئەکەیت و بتوانی ئاستێکی باشت هەبێ کە بتوانی هەم ژیانی خۆت دروست کەیت هەم بتوانی ئاستێکی باشیش هەبێ کە تێکەڵبوونەکانت گونجاندن بێ. ئەی ئەگەر ئێمە تۆزێ ئەمە گشتگیر کەینەوە بۆ نێوان ژنان و پیاوان ئایا ئاستی ڕۆشنبیری کاریگەری هەیە لەسەر ئەوەی کە ئێمە بیرکردنەوەیەکی فراوانمان هەبێ، دنیابینییەکی زیاترمان هەبێ، گونجاندنێکی زیاترمان هەبێ، لێبوردنێکی زیاترمان، چەندین چەمکی زیاتری لێکەوێتەوە. ئەگەر بیبەستینەوە بەوەی کە ژن و پیاوێک بەیەکەوە ژیانێکی هاوسەرگیری بەیەکەنن، ئایا ئەمە ئەوە گەیەنێ ئەگەر پیاوەکە بیرکردنەوەی لەسەر ئەوەی ئاستی ڕۆشنبیرییەکی بەرزی هەیە و بڕوانامەیەکی بەرزی هەیە بە ژنەکەی بفرۆشێتەوە، پێچەوانەکەشی بە هەمانشێوە ئەمە ببێتەوەی کە ئیتر من بەسەر تۆیا هەموو شتێکم لەبەرئەوەی کە من بڕوانامەم پێیە، نەخێر لەبەرئەوەی کە ئەزموون و دنیابینین و ژیانبینین وات لێکات زۆر جار ئەمەنە بە شێوازێک مامەڵە بکەی کە ئەو بڕوانامەیە زۆر جێگەی زۆر شتت بۆ نەکرێتەوە، بۆیە هاوسەنگی زۆر گرنگە، ئاستی ڕۆشنبیری زۆر بەسوودە، بەڵام چۆن بەکاری بێنی و چۆن بیری پێ بکەیتەوە. ئێمە گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک کاروان حەمە فەرەج وەکو چارەسەرکاری دەروونی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. کاک کاروان بەیانی باش سڵاو. بەیانیتان باش زۆر سپاس. سپاس بۆ ئامادە بوون. سپاس بۆ ئێوە. سپاس بۆ تۆش. سەرکەوتوو بن. کە باسی ئاستی ڕۆشنبیری ئەکەین لەسەر بیرکردنەوەکان چ لە لای خانمان چ لە لای پیاوان. بەڵێ. تا چەند گرنگە ئێمە بە شێوازێک ڕۆشنبیریەکەمان بەکار بێنین کە سوودمان پێ ببەخشێ نەک ببێتە ئەوەی کە بەشێک لە ژیانمان بۆ مسۆگەر بکات بەڵام بەشێکی تریمان لێ تێک بات ئەمە چۆن ڕابگرین؟ بەڵێ دیارە ڕۆشنبیری بۆ خۆی هەر وشەکە ڕۆشنبیر واتە کەسێک بێ ڕۆشن فکر بێت. بەڵێ. ئێمە بیرکردنەوەکان چەند جارێ ئاماژەمان پێ کردووە لە ئێستایا کە بەکاریە تیۆرێکمان هەیە پێی وترێ تیۆری بیر هزر هەست، هزر و هەست و ڕەفتار. ئەم تیۆرە چۆنە؟ باس لە چی ئەکات؟ کاتێ ئێمە بیرکردنەوەکانمان، فکرەکانمان، ئەو بیرکردنەوانەی هەمانە لە چەند سەرچاوەوە ئاماژەی کردووە. یا وەکو ویراسی کەسایەتیەکمان هەیە لە باوک لە دایکەوە بۆمان ماوەتەوە، کەسی قسەزانین لە ناو خێزانێکا، دووەمیان لە ناو خێزانێکا پەروەردە بووین، پەروەردەی ناو خێزان و پەروەردەی کۆمەڵایەتیەکە وامان لێکا کەسێکی ڕۆشن فکر بین یا کەسێکی تارین فکر بین. کۆمەڵێ ئێمە هەڵە بیرکردنەوەمان هەیە، کۆمەڵێ هەڵە بیرکردنەوەمان هەیە هەر لە ناو چارەسەرکاری دەروونیە، هەر لە چارەسەری دەروونیە، لە عیلاجی نەفسیە. ئێمە کاتێک کەسەکان تێست دەکەین با بزانین تا چەند ئەم هەڵە بیرکردنەوانەیان هەیە. بۆ نمونە جاری وا هەیە ئەو کەسە خۆی بە تەواو دانێ، یعنی کەسێک ئەڵێ من بیرکردنەوەکانم ڕۆشن فکرم، بەڵام ڕەخنە لە کەسەکانی بەرامبەرەکە بە چاوێکی کەم، بە چاوێکی سوک سەیریەکە. چۆن وا خۆی حسابەکات کە ئەم خاوەنی بڕوانامەیەکی بەرزە، وەکوی بەڕێز ئاماژەی پێکرد، لەوانەیە من ڕۆشن فکر زیاتر بم. بۆ نمونە من هەڵگری بڕوانامەی دکتۆرام، کەسێک ئەگە بەکالۆرۆس و یاخود شەشی ئامادەیی تەواو کردووە، دیارە من لەو بەهێزترم. نەخێر، ئەمانە مەرج نین، پێوەر نین. خوێندن بەڵێ هاندانە بۆ ڕۆشن فکرکردن، بەس بۆ کەسێک کە خۆی ئەیەوێ ئیش لەسەر خۆی بکات، کەسێک کە لە پەروەردەکەیا پەروەردەیەک بێ، پەروەردەیەکی هاوسەنگ بێت، کەسێک بێت کە خۆی ئامادەیی هەبێت. چونکە ئێمە موسەلەسێکمان هەیە، پەروەردە، جینات، زایدەن ئامادەیی کەسەکە خۆی. واتە کەسانێکمان هەیە خۆ لە ناو خێڵا ئەژین، بەڵام ئەزموونی ژیان وای لێکردوون، تەجروبەکانی ژیان، چ ژن چ پیاو، دیقەتی بەن هەر لە ناو کەسوکاری خۆمانا کەسێکە خوێنەواری نییە بەڵام زۆر ڕۆشن فکرە، کاتێک قسە لە چەمکێک ئەکات ئەچێتە ناو بوارێکە و کێشەیەک، چەندین کێشە و مەسایل حل ئەکات. ئێمە زۆر یعنی زۆر ئەم پرسیارە لە خۆمانەکەین وەکو چارەسەرکار، کێشەی تاکمان یەتە بەردەست، کێشەی خێزانیمان دێت، دکتۆری پسپۆڕی دەروونی بە هەمان شێوە. بەڵام سەیریشەکەم کەسێک هەیە لە ناو خێڵایە و بۆ نمونە پێگەیەکی خوێندنی وای نییە و بەڵام زۆر ڕۆشن فکرە. ئەم کەسانە کاکە سەرکۆ بەردەوام لە جومگەکانی ژیانی خۆیانە لە مناڵیەوە پەروەردەیە کراون کە ئەو بیر و ئەو بۆچوونانەیان پێبەخشیون کە بۆچوونێکی کراوەیە. بۆ نمونە یەکێک لەوانە بەردەوام حوکم نایەن لەسەر بەرامبەرەکان. من ئەگەر هەڵەیەکم هەبێت زەڕبم لێ نایەن 100% بڵێن فڵان کەس خراپە. ئەمە یەکێک لە نیشانەکانیان. یەکێکی کە لە نیشانەکان کە هەڵە بیر ناکەنەوە گشتاندن بۆ ناکەن. بۆ نموونە کەسێک لە خێزانێکا هەڵەی کردووە، ئەو بڕیار نادا بڵێ ئەو خێزانە ئیتر هەمووی خراپن لەبەرئەوەی تاکێک هەڵەیەکی کردووە. یەکێ لە بیرکردنەوەکانی کە کەسەکە وەکو کەس هیچ کەسێ ئێمە کەسەکان خراپ نین، کۆمەڵێ بۆچوونی باشمان هەیە بەڵام هەنگێ سیفەتی خراپیشمان هەیە. ئەم کەسە ئەکاتە تای تەرازووەوە بە ویژدانەوە. بە عەدالەتەوە بڕیاری لەسەر ئەدا. یەکێکی کە لەوانە بۆ نموونە کەسێک کۆمەڵە سیفەتی جوانی هەیە بەڵام یەک سیفەتی ناشرینی هەیە. کەسە خراپەکان، کەسە ناڕۆشنفکرەکان دایم سیفاتە خراپەکە ئەبینن. واتە دیوارێکی سپییە نوقتەیەکی ڕەشی تیایە ئەو بەردەوام چاوی لەسەر نوقتە ڕەشەکەیە. زائیدەن بەردەوام لە گۆڕانکاریان. واتە تۆ لە ڕابردووە کەسێک بووی کۆمەڵێ هەڵەو هەبووە. بەڵام لێستایا کەسێکی باشیت بەردەوام نایکێشێتەوە بە چاوتا بڵێ تۆ فڵان کەسی کەوا بووی. بۆ نمونانە ئەو کەسانەی کە لای ئێمەن لە زیندانان کەسێکن بە کۆمەڵێک کێشە و مەعانات و گرفتی پەروەردەیی و بیروبۆچوونەوە هاتوون. ئەگەر ئێمە بێین ڕابردوویان لەسەر حساب بکەین مەعنای وایە ئەم کەسە قەت بەرەو ڕابردوو ناڕوا، بەرەو چاکبوون ناڕوات. چونکە یەکێ لە چارەسەریەکان بمانەوێ بەرامبەرەکان بگۆڕین بریتیە لە گۆڕانکاری، واتە چارەسەری دەروونی، چارەسەری ڕەفتاری، هزر و بیر، ئیعتیمادی سەرەکی لەسەر گۆڕانە. هەموو کەسێ لەم تیۆرەیە ئەڵێ قابیلی گۆڕانە. لە مناڵیەوە ڕاستە پێنج ساڵی یەکەم زۆر گرنگە بۆ هەر تاکێ لە ئێمە، دوای ئەوە قۆناغەکان بریتین لە ئاوێنەی پێنج ساڵی یەکەم. هەر قۆناغە بۆ خۆی دەوروبەرەکە کاریگەری هەیە، بە تایبەتی کێ؟ دایک باوک، بیروبۆچوونی باوک بە تایبەتی لەسەر کوڕان زۆر کاریگەری هەیە وەکو کۆمەڵگەی ئێمە. ئەو بیروبۆچوونانەی کە لە خوێندنگایە وەریەگرێت، ئەو بیروبۆچوونانەی کە لە هاوڕێکانەوە وەریەگرێت، ئەو بیروبۆچوونانەی کە لە ئایین و لایەنە ڕۆحیەکەی وەریەگرێت. بۆ نمونە ئایینمان هەیە لەوانەیە هەنگە توندڕەوی تیا بێت، هەنگە حاڵەتی تیایە کە بیروبۆچوونەکانی چۆن ئەڵێی قابیلی ئەوە نییە مناقەشەی کەیت. ئەمانە بۆ خۆی تاکێک پەروەردە ئەکا تاکێکە تا ڕاددەیەک توندڕەوە. واتە 100% ڕەئی خۆی یەکێک لە سیفاتەکانیان ئینکارییە. بۆ نمونە لە بەینی ژن و مێردا یەکێ لەو کێشە گەلانەی کە دروست ئەبێ یا لەلایەن ژنەوە یا لەلایەن پیاوە پێداگرە لەسەر بیروبۆچوونەکەی خۆی. بەڵام منیش قابیلی ئەوەم کە هەموو بیروبۆچوونێکی من بخرێتە ژێر پرسیارەوە. هەڵەی تیا بێ گەر هەڵەی تیایە دەستکاری بکرێت. لەوانەیە بیروبۆچوونێکمان هەیە بۆ نمونە سەرچاوەی ژن بە ژن کە ئێمە لێستایا سەرکۆنەیەکەین ئەڵێن ژن بە ژن کارێکی زۆر خراپە لێستایا بەڵام بگەڕێرەوە بۆ سە ساڵی پێشووی ئێمە دوو تایەفە دوو بنەماڵە دوو خێزان ژن بە ژنیان کردووە بیر و بۆچوونیان وابووە لەبەر چی کردویانە لەبەرئەوەی کردویانە لەوانەیە وەکو ئێستا ئەو سەرمایە پارە و ئەو شێوازی ژیانە وەکو ئێستا نەبووە کەواتە بیر و بۆچوونێ لە سەردەمێکا لەوانەیە باشتر بووبێ بیر و بۆچوونێ لە سەردەمێکی ئێستا جیاوازە بە پێی گۆڕانکاری بەرەو پێشچوونی هەر کۆمەڵگایەک بیروبۆچوونەکان ئەگۆڕێ. بیروبۆچوونێکی کەمان هەیە بۆ نموونە کەسەکان شتێک ئەهمیەتی ئەونە گرنگی نییە بۆ نموونە لە نێوان ژن و مێردا کێشەیەک ڕووەیە پیاوەکە ئێوارە یەتەوە خواردنی ژنەکە بە شێوازێکە لەوانەیە خۆش نەبێ تامەکەی سوێر بێ ترش بێ بەمە دنیا ئەهێنێتە سەیری لێ قبوڵ ناکات ئەمە دوار کردووە یانی کۆمەڵێ معاناتی ئەم ژنە کە ئەوەندە ماندوو بووە هەر هەمووی زەڕبی سفرەکات ئەڵێت تۆ کەسێکیت بە تەواوەتی نازانی هیچ چێشتێ بۆ من ئامادە بکەیت من ماندووم من ئەوم بەڵام مڕاعاتی ئەوە ناکە خوێندنەوەی بۆ ئەوە نییە کە ئەم کەسانە ئەی باشە هاوسەرەکەشش زۆر لە تۆ ماندووتر و هیلاکترە کەواتە هزر بیرکردنەوەکانمان بەردەوام دیقەتی ئەوانە بن بەڕێزان ئەوانەی کە تووڕە ئەبن شێوازی بیرکردنەوەکانیان نەگونجاوە، واتە لەو هەڵە بیرکردنەوانەیە کە من باسیەکەم. دایم توڕەن، دایم ڕەفتاریان پەلاماردان، لێدان. پەروەردەی توندوتیژی ئەو دایک و باوکانە بۆ توندوتیژن؟ شێوازی بیرکردنەوەکان. ئێمە وەکو چارەسەرکار، وەکو دەروونناس، وەکو پزیشکی پسپۆڕی دەروونی بەردەوام بەردەوام یەکێکە کاری لەسەرەکەین شێوازی بیرکردنەوەی ئەو کەسانەی کە یەتە لامان. کەسایەتیەکی عیدوانی هەیە، کەسایەتیەکی سایکۆباتی هەیە، نێرگزی هەیە. ئەمانە شێوازی بیرکردنەوەکە وای لێکا هەستێکی ناخۆشی هەیە، یەکێک لە سیفاتەکانی کەیان بەردەوام گومانیان لە دەوروبەر هەیە، شکیان هەیە، سیقە بە بەرامبەرەکە ناکات، بۆ؟ شێوازی بیرکردنەوەکە وا فێرکراوە، بەڵام ئەمانەش هەر یەکە بە شێوازی ڕاهێنان، بە شێوازی بەریەککەوتن، بە شێوازی گۆڕینی وەکو با بڵێن ڕاهێنان پێیان توانای ئەوەیان هەیە کە بیر و بۆچوونەکانیان بگۆڕێت. باشە کاک کاروان ئێستا. بابەتی کاتە ڕۆشنبیری بابەتێکی هەرە گرینگە کە وای کردووە مرۆڤەکان لە تەعامول و هەڵسوکەوتا نەرمونیانتر بن، زیاتر خۆیان بگونجێن. بەڵام ئێمە هەندێک جار هەر لەم سەردەمە گوێمان لێ بێت ژن و مێردەکان هەردووکیان ڕۆشنبیرن، خاوەن بڕوانامەی زانکۆین، بەڵام لەولاو یەک دنیا گرفتیان هەیە، هەندێک جار ئەبینیت ئاماری جیابوونەوە لەو کەسانەیە زۆر زۆرە، ئەمە کێشەکە لە چیایە؟ بەڵێ بەڵێ. وەڵایی خاتوون من ئەگەر بە واقیعی قسە و بۆ بکەم من لە ناو کێشەکانام با بڵێین وەکوو چارەسەرکار چ لە کلینیکە چ لەو شوێنەی کە کاری تیا ئەکەم بە هەمان شێوە بڕواتان بێ کۆمەڵێک کێشەی زۆر گەورەمان هەیە لە ناو جیلی ئەو بەڕێزەی کە تۆ ئاماژەو پێ کرد. یانی خوێندن بریتی نییە لەوەی ڕۆشنبیرت کا. خوێندن وەکو عەرەب ئەڵێ تەعلیمە، فێرکردنە. من فێری بۆ نموونە دروستکردنی ئامێرێک بووم وەکو کۆمپیوتەر، بەڵام ئایا لە بیرکردنەوەما، لە پەیوەندیە کۆمەڵایەتی و ڕەفتاری و هەستی و دەروونیەکانما کەسێکی سەرکەوتووم؟ وەڵاهی زۆرێک لەو کێشانەی کە بۆمانیان لەو جیلانەیان کە خوێنەوارن. خوێندەوارن بە مەعنای ئەوەی بڕوانامەیان هەیە. بڕوانامە مەرج نییە تۆ ڕۆشنبیر کات. بڕوانامەیەک تۆ ڕۆشنبیرە کات کە خۆت ئیش لەسەر خۆت کەیت. خودی خۆ بناسیت. بۆ نموونە ئێمە وەکو دەروونناس، وەکو کۆمەڵناس ئەگەر ئیش لەسەر خۆمان نەکەین چۆن بتوانم کەسەکانی بەرامبەرم بیر و بۆچوونەکانیان بگۆڕم؟ ئەبێ یەکەم ئیشێک کە ئێمە وەکو کۆمەڵناس، وەکو دەروونناس، وەکو دایک و باوک لە پێگەکەما ئەبێ ئیش لەسەر خۆم بکەم. من چۆن بتوانم جگەرەم بە دەستەوە بێ، بیر و بۆچوونم وا بێت کە جگەرە شتێکی ئاساییە، بەڵام بە خوێندکارەکەم و بە نەخۆشەکەم یاخود بە کچ و کوڕەکەم بڵێم کچەکەم کوڕەکەم جگەرە مەخۆن شتێکی زۆر زەرەرمەندە. کەواتە تۆ ئەبێ خۆت لە پێشا ئیش لەسەر کەسایەتی خۆ بکەیت. هەمانە بڕوانامەکانیان زۆر زۆر بەرزە. وەکو بەڕێزە ئاماژەو پێکرد بیلفعل وایشە. زۆربەی کێشەکان لای ئەوە. بۆ؟ شێوازی بیرکردنەوەکانی ئەم خۆی وا حسابەکا ئەگەر من بڕوانامەیەکی بەرزم هەیە، بەکالۆرۆسم هەیە، ماستەرم هەیە، دکتۆرام هەیە، چیم هەیە چیم هەیە، من لە پلەیەکی باڵام. نەخێر تۆ لە بڕوانامەیا پلەی باڵایت، بەڵام لە مامەڵەکردنتا ئەوە دەوروبەرەکەیە. کاک سەرکۆ تۆ پێم ئەڵێی کاک کاروان تۆ مامەڵەت لە فڵان شتا زۆر ڕەقیت، فڵان شت زۆر مامەڵەت وایە، تۆ هەڵسەنگاندن بۆ من ئەکەی. واتە من کاتێ ئەمەوێ background ی خۆم وەرگرم، با لە دەوروبەرەکە تێستێ بکەم، با تەنەزولی ئەوەم تیا هەبێ بزانم من کەسایەتیەکی چۆنم. کەسێک خۆی بۆ نمونە پێشەوەی ئێوە باسی نێرگزیتان کرد لەم کەناڵەوە، من گوێم لێ بوو، یەکێ لەو کێشانەی کە ئێمە ڕووبەڕوویە بینەوە کەسایەتی نێرگزیە. چەندین کەسمان هەیە کە کێشەیەتە لامان کەسایەتی نێرگزین، خۆی زۆر بە موهیم مەزانێ، دایم ئەم هەستەی لا دروست بووە کە فەرزی خۆی کا بەسەر دەوروبەرا. ئەگەر تۆ هەرچیەکت بەسەر بێ ئەم ویژدانی ناجوڵێ. واتە ئێمە فێری ئەوەیەکەین لە بەینی ئەقڵ لە بەینی دڵ، دڵ لایەنی سۆزداریەکەی پێ ئەڵێن، دڵ زۆر سۆزدارە، با بڵێن هەرچی شتە سۆزدارەکانە ئەیخەینە بابەتی دڵەوە. ئەقڵیش ئەڵێن ئەقڵ شتێکی حەکیمانە، ئەڵێن نا تۆ لە نێوان دڵیش و ئەقڵیشا ئیختیار کە. بۆیە کەسێکی ڕۆشن فکر بی، بۆیە کەسێک بیت بەردەوام خۆو بە چاک نەزانی، بزانی ئاستی من level ەکەی من چەنە. من وەکو دەروونناسێ جاری وایە کە ئەچمە ماڵەوە کچەکەم ڕەخنەم لێ ئەگرێ پێم ئەڵێ بابە تۆ ئەچیتە کەناڵێکەوە وا ئەڵێی. ئەبێ قبوڵی کەم. ڕاستەکا کاتێ من هەڵەچم ئەو پێی قبوڵ نییە، بەڵام لە بیریشمان نەچێ هەڵچوون و تووڕەبوون ئەگەر نەبێن ئێمە کەسێکی کەواتە ناجۆرین. کەواتە هەستەکان بە پێی بیرکردنەوەکان ئەیگۆڕێ. تۆ کەسێک وەرە ڕووداوێک ڕوو ئەیات. بۆچوونێکی هەیە زۆر بۆچوونێکی تاریک. جا من ئەمشەو لە comment ی بەڕێزێکا شتێکی جوانم خوێندەوە ئەڵێ قەت قەت مەئیوس مەبە، قەت دڵتەنگ مەبە، لە دوای هەورێکی ڕەشەوە بارانێکی زۆر جوان هەیە. یعنی ئەمە قسەیەکی زۆر زۆر جوانە. کەواتە کەسەکان جاری وایە ئێمە وای تێگەین نەخوێنەوارە، بەڵام کاتێ ئەیدوێنیت، کاتێ یەتە ناو مەوزوعێکەوە زۆر بیر و بۆچوونی جوانی پێیە. باشە کاک کاروان لادوانیە هەندێک جار شەپۆلێکی بیرکردنەوە یان تۆزێک چاو چاولێکەری واش ئەکات تەنانەت کەسانێک کە ئێستا ئەوەی کە کۆمەڵگا لەبارانە بیرەکاتەوە بە قسەکەی جەنابت ڕۆشنبیری ئەبێت لە ناخی کەسەکانا بێت بەڵام زۆر جار بۆ نموونە بابەتی فێمێنیزم بابەتی ئانتی فێمێنیزم ئا ئەمانە زۆر باو بووە. زۆر جار بەداخەوە پیاوەکانی ئێمە لایان وایە پیاوێک یان کوڕێک زۆر زۆر ڕۆشنبیرە کە زۆر بەلای پەیوەندی و نازانم خۆشەویستی لەگەڵ کچانا نەڕوات زۆر جار ئەهلی هاوسەرگیری نەبێ ژنانیش بە هەمان شێوە بە پێچەوانەکە لات وانیە ئەمەش وای کردووە هەندێک جار بەداخەوە ئەم بابەتە بە هەڵە تەعبیر بکرێت؟ بێگومان، چونکە بیرکردنەوەکان کێشە لە بیرکردنەوەکانا چیە؟ بۆ نمونە من قسەیەک ئەکەم. یەمە سەر ئەم کەناڵەی ئێوە ئەڵێم با پیاو و ژن یەکسان بێت. لەوانەیە کۆمەڵێک ئەمەیان پێ ئەزم نەبێت. ئەڵێ نابێ یەکسان بێت. کاتێ یەین مناقەشەیەکەین مەبەستی بیرکردنەوەکەی من لەم ڕەفتارە و لەم بڕیارەی من کە کردم بۆ؟ بۆ نمونە ئەو بڕیارەی هەڤاڵ مام جەلال دای کە فرەژنی نەبێت. خۆ ئەم نەهاتووە باسی ئەوە بکا بۆ نمونە بڵێین با فرەژنی شتێکی خراپە، بەڵام بۆ ئەم سەردەمەی ئێستەمان سەیرەکەی کێشەگەلێکی زۆر گەورەی دروست کردووە. کۆمەڵگایەک هەیە پێی ئەزم نابێت. ڕاستە کۆمەڵێک کچمان ماوەتەوە هاوسەرگیریان نەکردووە، بەڵام ئایا تۆ وەکو کۆمەڵگای ئێستە، ئا لەم سەردەمی 2020 و 24 ی کە ئێمە ئەژین، وەکو ئەو کۆمەڵگایەن کە لە 1900 ژیاوین؟ بێگومان نەخێر. هەموو بڕیارێک بۆ هەموو سەردەمێ قابیلی ئەوەیە چاک بکرێت. واتە ئەو بابەتانەی کە بەڕێزە باسەکەی بۆن مناڵێن پیاوسالاری. ئێ باشە من ئەم وشەیەم پێ باشە یانی خەڵک بۆ بە خراپ لێی تێگا؟ با پیاوسالار بێ ئەگەر کەسێک سالار بێ ئایا سیفەتێکی خراپە؟ سیفەتێکی زۆر زۆر جوانە. کەواتە من ئەگەر سالار بووم لە خێزانەکەما ئەبێ عەدالەت بم، ئەبێ خۆشەویستیان بەمێ، ئەمانیان بەمێ، ئەو پێداویستیانەی کە ژیانیان هەیە من بتوانم وەکو باوکایەتی جێبەجێی کەم، ئێ سالاری لەم سیفەتە جوانەیا خۆی ئەبینێتەوە. بەڵام سەیرەکەین ئێمە بە هەڵە تەعبیری بۆ ئەکەین، بە هەڵە لێی تێئەگەین. کەسێک قسە ئەکا لە بەرامبەرمان یاخود بڕیارێک ئەیرێ لە لایەن دەزگایەکەوە لە لایەن شوێنێکەوە، با بێین دیراسەیەکی وردی کەین بزانین ئەم دەرگا ئەم دەزگایە مەبەستی چییە. بۆ نموونە ئەڵێ جیاوازی نەبێ لە نێوان چینایەتییەکانا. شتێکی زۆر زۆر باشە. سەیرەکەی فکرەکانی فکرەی سیاسی پێشترمان ئەم چینایەتیەی نەهێشتووە، بەڵام ئێستا هەستی پێیەکەین کە چینایەتی کردن چەند شتێکی خراپە. جیاکردنەوەی قوتابی لەگەڵ قوتابیەکی کەیە، ڕاستە قوتابیەک زۆر زیرەکە، بەڵام مامۆستای بەڕێز تۆ فەزڵی قوتابیە زیرەکەکە مەیە بەسەر قوتابیە لاوازەکەیە. قوتابیە لاوازەکەشمان پێویستە لە مستەقبەلا بۆ چمکێک، قوتابیە زیرەکەکەشمان پێویستە. یەکێک لەو کێشانەی من لێتانی ناشارمەوە لە دوای ڕوخانی ڕژێمی سەدامەوە لە بەغا، یەکێ لە جیهەتە سیاسیەکان زۆربەی ئەندامەکانی چین بریتین لە پاکژکەرەوەکانی خەسخانەکان. ئیعازێکی یا مانگرتنیان کرد هەرچی خەسخانەیە لە بەغا پەکی کەوت. پاکژکەرەوەکان عایدی ئەو حیزبەن. وتی دەبا دکتۆرەکان بڕۆن خەسخانەکان پاکەنەوە. یانی ئەمە شکستت پێ یەنێ. کەواتە تۆ پێویستە شێوازی بیرکردنەوەکەت ڕێزی ئەو باخەوانە بگرە. خزمەتی ژینگە و بۆکە ڕێزی ئەو ژینگە پارێزە بگرە کە ژینگەکە و بۆ پاکاتەوە واتە ڕۆژێ ئەگەر ژینگە پارێزی لە سلێمانی ئێمەیا کار نەکەن ببینە چ جای شەقام و جادەکان چیمان بەسەریە چی نەخۆشی و دەرد و بەڵا بڵاوە بێتەوە کەواتە شێوازی ڕۆشن بیرکردنی خۆمان بەردەوام ئێمە پێویستمان هەر تاکێ پێویستمان بەوەیە بیرکردنەوەکان بگۆڕین بۆ نمونە من لەوانەیە پێش هاوسەرگیری وا تێگەیشتبم لە ئیعتیقادی جەوهەری خێزانەکەم بۆم هاتووە کوڕەکەم لەگەڵ ژنا زۆر نەرم مەبە، لەگەڵ ژنا ئەمە مەکە، قۆڵ مەکە بە قۆڵیا، مەیەڵە پێشێ کەوێ، ئا شێوازێ بیرکردنەوە هەلێ کە کاتێ بیری لێکەیتەوە ئەمانە بەم شێوەیە نین. ئەی باشە من بۆ پێم خۆشە ئەبێ کچەکەی خۆم پیاوێک بێ هەموو شتێکی بۆ دابین کا، ئەی بۆ هاوسەری کچی کەسێک کە هاوسەری منە من بۆ نەبم بەو بەخشندەیە بووی؟ کەواتە شێوازی بیرکردنەوەکان با ئێمە وەکو تاکەکان بەردەوام پرسیاری لەسەر دروست کەین. بێم لە کەسی پسپۆڕ پرسیار کەم. ئێستا سوپاس بۆ خوا ئەم هەموو کەناڵە هەیە. وەلەو ئێمە زۆربەمان بە موبایلەکانەوە بە شتی لاوەکیەوە خەریکین، بەڵام شتی زۆر زۆر جوانی تیایە. یانی بڕواتان بێ لە ناو فەیسبووکا، لە ناو تۆڕەکانا شتی زۆر جوان هەیە، مامۆستای زۆر باشمان هەیە، ڕاهێنەری زۆر باشمان هەیە. یوتوبەکەی داناوە چەناڵەکەی داناوە بەبێ مقابیل من و تۆ فێری ئەوە ئەکا کە من هەڵە بیرکردنەوەیەکم هەیە بۆ نمونە یەکێک لەو کێشانە باشە ئەمڕۆ کێشەگەلێکی سیاسی هەیە لە کوردستانە باشە من بۆ کوردستان بەسمەوە بە حیزبێکی تایبەتەوە حیزبێک کۆمەڵێک کەسن هەڵەیان هەیە شێوازی بیرکردنەوەکەیان بەم شێوازەیە بۆ من کوردستان ئینتیمام نەمێنێ بۆ کوردستان بۆ خۆشەویستی خاک و نیشتیمان لە بەرامبەر لایەنێکی سیاسیە کەواتە ئەمە شێوازێکی هەڵە بیرکردنەوەیە کە من چوومەتە ژێر باری کاتێ ئەیخەمە ژێر پرسیارەوە سەیرەکەم ئەمە یەکێکە لەو هەڵە بیرکردنەوانە یەکێکە لەو بیرکردنەوانەی کە قابیلی مەتاتیەتی تیا نییە جا دایمەن ئەو کەسانەی بۆ نمونە کەسایەتی سایکۆبات بەردەوام کە بڕیارە حوکمەیە لەسەر تۆ خەڵک ئیتیهامەکە خەڵک پیاو خراپەکە بەڵام هەست بە خۆی ناکە خۆی چەند دژ بە خودی دەوروبەر و خێزان و کۆمەڵگاکەی وەکو ئەو کەسانن کە بەردەوام جەریمە و تەزویر و تیرۆر و شتەکان لەسەر دەستی ئەوانە ڕوەیە. مەرجیش نییە لەناو زیندانەکانا بن، لەوانەیە ئەندازیارێک بێ، لەوانەیە مامۆستایەک بێ، بەڵام کێشەکە لەمەیا هەست بە خۆی ناکات، نایە تێستی خۆی کات. ئەگەر تێستی خۆی کا لە دەوروبەرەکەیا، جاری وایە لە کەسێکە لە پلەیەکی ئاستی باڵایە، دەوروبەرەکەی ناوێرن پێی بڵێن، یعنی ئیحترامەن سەیرەکەی دەروبەرەکەی، ئەو ڕۆژێ لە ڕۆژان پرسیاری نەکردووە بڵێ دەوروبەرەکەم ئەم بڕیارانەی من لەسەری کارەکەم چۆنە پێتان؟ ڕاوێژ و مشاوەرەیەکی کات. ئێ مەرج نییە جاری وا هەیە ئێمە نەخۆشێک دێتە لام یعنی بیرکردنەوەی پێ زۆر بیرکردنەوەی جوان من اعتمادەکەمە سەر بیرەکەی ئەو لەسەر ڕیتم و چارەسەری ئەو شێوازەی کە ئەو ئەیەوێ کاری لەگەڵەکەم کەواتە هەر یەکە بۆ خۆمان جانتایەکمان هەیە لە ناو مێشک و ئەقڵمانە. مێشک و ئەقڵمان، مێشک جیایە ئەقڵ جیایە. ئەقڵ کۆمەڵە بیرکردنەوە و ئەو شێوازانەی کە لە ژیانی ڕۆژانەیا بە شێوازێکی ئاقڵی بەکاری ئەیەنین. مەرج نییە کەسێک مناڵە تەمەنی کەمە شێوازی مامەڵە و فکر و ڕەفتارەکانی زۆر جوانترە لە کەسێک کە بە حساب تەمەنێکی زۆر زۆری هەیە و سەیرەکەی هەڵەی زۆر گەورە ئەکا. کاک کاروان کە لە کۆی گشتی ئێمە ئەبێ تەواوکەری یەکتر بین لە بیرکردنەوەکانمانا یانی بۆ نمونە ئەوەی کە بەڕێزە ئاماژەی پێی من بیرکردنەوەیەکی جیاوازم هەیە بەڕێزە بیرکردنەوەیەکی جیاوازی هەیە خێزانێک لولا بیرکردنەوەیەکی جیاوازی هەیە بەڵام بەداخەوە کۆمەڵێ دیاردە لە ناو کۆمەڵگاکەی ئێمەیە وای لێکردوین ئاستی ڕۆشنبیریەکە ڕووکەشمانی زۆر جوان کردووە بەڵام لە ناوەوە وێران بوون. یانی بە شێوازێ لە شێوازەکان نمونە بۆ بێنمەوە یانی فرۆشتنەوەی یەکتر هەیە بە یەکتر یانی بازار دانراوە بۆ یەکتر بە تایبەتی لە بینی هاوسەرەکان لەمەشەوە چی دروستە بێ ڕقەستوری دروستە بێ ئەم ڕقەستوریە واکە ڕووکەشێک بە یەکەوە بێ وەک وایە دوو ماکس دوو ماکس بە یەکەوە مامەڵەکەن بەڵام لەو دوو ماکسەکانەوە کاولەیەکە بۆ خۆی ئەمە لەوانەیە چەندین کەیسیش لای بەڕێزتان هەبێ. زۆر زۆر. ئەگەر ئێمە ئاستێکی ڕۆشنبیری باشمان هەبێ و لەناو کۆمەڵگای بە باشی هەڵکەین و خۆمان بە باشی پیشان نابێ، بەڵام ئەگەر نەتوانم لەگەڵ کەسێک بە باشی هەڵبکەم ئایا کەسێکی تەندروستم یان بیرکردنەوەی من باش نییە؟ دوو حاڵەت هەیە با بڵێن دوو جەمسەریە. تۆ ئەگەر زەواج کەی پرۆسەی هاوسەرگیری لەوانەیە من چەند جار ئاماژەم پێ گرتووە کچ لە ئەساسا با بڵێن ڕەگەزی مێیە کە ئەبێ بە دایک بەڵام ئایا وەکو دایکایەتی ئەتوانێت ئەو شێوازی مامەڵەیە لەگەڵ پیاوەکەی بکات کە ئەویش وەکو پیاو بتوانێت مامەڵە کات بۆ نمونە یەکێک لەوانەی کە ئافرەت ئەیەوێ لە بەرامبەر پیاو و ئافرەتانە با چەند سیفەتێک هەیە باسی بکەین ئافرەتان زیاتر هەست حەزەکەن پیاوەکەی هەستی باتێ بە ئەمان خۆشەویستی باتێ عەدالەتی باتێت پیاو لە بەرامبەرا بە مقابیل ئەڵێ چی با هاوسەرەکەم سێکسم باتێ باش یەکێکی کە لەوانە ئافرەتان حەزەکەن دایم پیاو سەرمایەدار بێت واتە سەرمایەی دارایی و ئابووری لای هاوسەرەکەی بێ ئەمەشە وای لێکا کە کچان ئیختیاری کەسی دەوڵەمەنەکەن بەم شێوازی بیرکردنەوەی وای لێکات لە بەرامبەرا پیاوان حەزەکا کە هاتەوە لە ئیش و کارەکەی و هاتەوە بەرامبەر خێزانەکەی ماندوو بوو بەخێرهاتنی بکا و بە شێوەزێکی جوان پێشوازی لێ بکات. یەکێکی کە لەو سیفەتانە بۆ نموونە ئافرەتان حەزەکەن بەرپرسیارێتی و قیادە لە خێزانا بەنە دەست باوک بەڵام نەک وەکو باوکێک کە قیادەیەکی خراپ کا وڵات بەرەو وێران بەرێ خێزان لە بەرامبەرا پیاوەکە ئەیەوێت مراعاتی مناڵەکان پەروەردەی مناڵەکان لە ئاستێکا تەسلیم بە دایک کا بۆ؟ لەبەرئەوەی پیاو ناچێتە تەفاسیلی شتەکانەوە دایک زۆر بە تەحەمولە کەواتە لە بەینی هاوسەرا لە بەینی ژن و مێردا تەواوکەریەکان بۆچی باشە؟ ئافرەت زۆر وردە بەڵام پیاو وا نییە ئافرەت بۆ نزیک مەودا سەیری کە لە ماڵا بیبە بۆ بازاڕ بەس قوماشی ئیختیار کە من و تۆ بڕوا بکە ئەمە تەجروبەی ژیانم هەیە لەسەر لەگەڵ هاوسەرما من ناتوانم ئیختیاری کەم یانی پیاو تەمەڵە لە ڕەنگەکانا ئێمە تەمەڵین لە ئیختیاری شتی جوانە تەمەڵ بەڵام ئافرەت زۆر وردە وەرە باخێک بڕازێنەرەوە پرس بە ئافرەت کە وەرە لە کۆمەڵێ پەروەردەی با بڵێن وەکو موزیک و وێنە کێشانوانە ئافرەت زۆر زیرەکن بەڵام پیاو لە چییە پیاو لە هەنگێ بڕیاری حاسمە جاری وایە کێشەیەکی قورس ڕووبەڕووی خێزانەکە ئەبێتەوە، پیاو ئەگەر ئەو پیاوانەی کە مەعنای کەلیمە وەکو باوک بن نەک پیاوێک هەر تەنها ڕەگەزی نێر بێ ئەتوانێ بڕیارێکی یەکلایی کەرەوە ببات کەواتە کۆمەڵێ سیفەت هەیە لای پیاوانە وەکو هاوسەر کۆمەڵێ سیفەتیش هەیە ئەبێ تەواوکەری یەک بن ئەگەر تەواوکەری یەک نەبن دیارە وەکو ئەو کێشەگەلانەی کە ئەگەنە دادگا و خوانەخواستە جیابوونەوەکان کە ئەیبینین بەداخەوە لێستایە نیسبەکان بەرەو هەنگێ زیاتر ئەڕوات. دەسەکانت خۆش بێت زۆر سپاس بۆ تۆ کاک کاروان سپاس بۆ ئامادەبوونت.